کردی ناوی تۆی لە پشت پشت پشت. تۆ نابی چۆنی چۆنن، هەر کەس هەرچی ویستی بردی زیادەی لێ ڕشت ڕشت ڕشت. ئەمانە کۆنی کۆنن. بۆ ناو ئێمە پێم بڵێ کەی دێی، پێم بڵێ پێک دێی، لەگەڵ جیاوازیەکانمان مەڵێ بە یاسای نوێ دێی. دڵم لێت گیراوە لەوەتەی دەتناسم پێم شیاوە، گلەیم هەبێ و بەتکاوە دەڵێم کە زوو وەرە کەس نەماوە، جێگای تو پڕکات پارەی ناوە، هاتووە سڕکات هەرچی کە ماوە، هەر وەکو گڕکان تەقیوەتەوە سەر مێژوو، مێشکمان لە ناومان دەبات. دەڵێن لە کونت و ئاوێ نەبوویت شکایت، ئێستا هەر پارچەیەکت لای کەسێکە دەڵێ هەق لای منە. بەڵێ کامیان تۆی، بەڵێ چەند پارچەیت کە 7 ملیار کەس سەروەری هەقن، کەچی نایبینم ئەوان کە پەیڕەوی هەقن. ئاه تەواوی خۆم دادەنیم لە پێشت، من دەزانم هێزت، من سەرمایەی تۆم هەڵگیرسێنەری شۆڕشی ناوت. من وەکو یەک فرمێسکم لەو هەزارانەی کە دێن لە چاوت، من ڕزگارکەرەوەی تۆم لەدەست ئەوانەی کە دێن بۆ ڕاوت. بەڵێ پێویستت بە منە، بەڵێ منیش هەر وەکو تۆم، بە ناو یەک ناو نەڕاوین، هەر لەبەر ئەمەش ڕاو نەڕاوین. هەر کەس هەرچی ویستی کردی ناوی تۆی لە پشت پشت پشت. تۆ نابی چۆنی چۆنن، هەر کەس هەرچی ویستی بردی زیادەی لێ ڕشت ڕشت ڕشت. ئەمانە کۆنی کۆنن. من ئەوەم کە پێویستە بم، تۆ ئەوەیت کە پێویستە بیت، بەڵام تەمەن بێت و تێپەڕی و ئێستاش تێکەڵی ژینی من نیت. ئەو کاتەی پێویستە نیم، لەو کاتەی پێویستە نیت. تەواوی تەمەن لە ڕاکە ڕاکەین، لە کات و شوێنێکی گونجاو بین، بتوانین حەق بڵێین، حەق بڵێین حەق. بەڵام دونیا هەر دەسۆڕێ و درۆ لە چەق ماوە و شەق لە حەق هەڵدەدا. لای تۆ حەق واتە چی؟ حەق بێژ واتە کێ؟ تۆ چۆن بیر دەکەیتەوە کاتێک دەڵێ من خودی خۆتم؟ وا دەزانی تەنیا هەستێکە من بەدوای خود بوونم، دوور لە نەخۆشی خۆ بەزڵزانی و خۆ سەپاندنی بێهۆ. وەرە گەرچی دەرەنگە، گەرچی ناوت ڕووی لە توفەنگە، وەرە گەر سەرمایە تۆی ناوێ، وەرە گەر لەسەر ڕەنگی تۆ لێرە جەنگە. هەر کەس دەیهەوێ بە جۆرێک ڕەنگت کا لە بۆ قورسی سەنگە، واز بێنە لە هەموو ئەمانە، وەرە کارکەین کات تەنگە. بەڵێ پێویستت بە منە، بەڵێ منیش هەر وەکو تۆم، بە ناوی تو ناو نەڕاوم، هەر لەبەر ئەمەش ڕاو نەڕاوم. هەر کەس هەرچی ویستی کردی ناوی تۆی لە پشت پشت پشت. تۆ نابی چۆنی چۆنن، هەر کەس هەرچی ویستی بردی زیادەی لێ ڕشت ڕشت ڕشت. ئەمانە کۆنی کۆنن. هەر کەس هەرچی ویستی کرد.